ڕۆژی پێنجشەمە کاژمێر حەوت هەم تیروپشکی خولیانە پاڵەوانەکان ئەوروپا لیگا هەم باشترین یاریزانی ئەوروپاش لە وەرزی ڕابردووە دیاریەکرێ. ئێمە لە یاریگانێت تیروپشکەکەتان بۆ گوازینەوە لەم ڤیدیۆیەشدا زانیاریتان پێدەین لەسەر باشترین یاریزانی ئەوروپا چۆن دیاریەکرێ، کەیە، لەسەر چییە، چۆن بەراوردیەکەیت بە باڵندۆر بۆیە بینەرمان. سڵاوتان لەبێ من چێنەر عەبدولقادر لە یاریگانێتەوە لە خزمەتتانم. ئێمە لە یاریگانێت پاکێجەکانمان فولە. ڕۆژی پێنجشەمە بینەرمان بن تیروپشکی خولی یانە پاڵەوانەکانە بۆ گوازینەوە بە کوردی بە مۆبایلەکەت لە هەر شوێنێکی کوردستانی ئەل هەر شوێنێکی ئەم دنیای ئەتوانی تیروپشکەکە ڕاستەوخۆ ببینی. ئەمە خاڵی یەکەم ڕۆژی پێنجشەمە بیریشمان نەچێت کاژمێر حەوت هەم تیروپشکی ئەوروپا لیگە هەم چامپیۆنس لیگە تەرکیز ئێمە لەسەر چامپیۆنس لیگە سی و دوو یانە سەرکەوتووەکە دابەشەکرێن بەسەر چوار ئاستا. ئەم ئاستانە چۆن دیاریەکرێت؟ پرسیارێکی معقولە. پاڵەوانی وەرزی پێشووی چامپیۆنس لیگ، پاڵەوانی وەرزی پێشووی ئەوروپا لیگ لەگەڵ شەش پاڵەوانی وەرزی ڕابردووی خولە ناوخۆییەکانی ئەوروپا شەش خولە بەهێزەکە لە پرێمیەر لیگ و لا لیگاوە بووی وەرە خوارەوە شەش خولە بەهێزەکە. ئەمە لەگەڵ ئەو دوانەی کە باسم کرد ئەچنە ئاستی یەکەمەوە. ئیتر ئاستەکانی خواردتر بە پێی ڕیزبەندی یوفا بۆ یانەکان دیاریەکرێت. ئەمە مۆزوعی تیروپشکەکە ئەوەیە کە بزانێت ئیتر دوو یانە یەک وڵات ناشتە یەک کۆمەڵەوە ئەویتری ئاسانە. مۆزوعی دوای ئەوەمان چییە؟ خەڵاتی باشترین یاریزانی ئەوروپایە بۆ وەرزی ڕابردوو. بیریشتان نەچێ هەر لەو ئاهەنگەیە باشترین یاریزانی چامپیۆنس لیگ لە هێڵی بەرگری لە گۆڵچی لە ناوەڕاست لە هێرشبەر لەمانە دیاریەکرێ هەم بە ئەوروپا لیگیش. ئەمانە هەمی مۆزوعێکی چۆنی لاوەکین. مۆزوعە گرنگەکە ئەوەیەکە هەر یەکە لە دیبرۆین لە کانتێ لە جۆرجینیۆ کێبرکیەکەن بۆ خەڵاتی باشترین یاریزانی ئەوروپای وەرزی ڕابردوو. ئەم خەڵاتە لە ساڵی 2011 هەیە. زۆر ناچینە ڕابردووە تا مۆزوعەکە قورس نەبێت. لە ساڵی 2011 هەیە ساڵانە لەگەڵ دەستپێکی وەرزی نوێیە یوفا ئەم خەڵاتە ئەدا. با ئێمە پرسیارەکان زۆر زۆرن. پرسیاری یەکەم ئەوەیە یوفا لەسەر چ بنەمایەک ئەم خەڵاتانەدا. پرسیارەکانتان زۆر زۆر بوو، با من بچمە ناو سایتی یوفاوە تا بزانین ئەوان چیمان پێڵن. یەکەم پرسیارەوەیە یوفا خۆی ئەڵێ، ئەمە قسەی من نییە، هیچم بۆ زیانە کردووە. یوفا خۆی ئەڵێ ئەم خەڵاتە ئەدرێتە باشترین یاریزان کە لەیانەیەکی ئەوروپی یاری بکە چۆنڵی بەدەر لەوەی کە خەڵکی چ وڵاتێک واتە گرنگ نییە خەڵکی بەڕازیلی ئەفریقای ئاسیایی هەر شوێنێکی دنیای لەیانەیەکی ئەوروپی یاری بکەی کەواتە تۆ کێبرکیەکەی بۆ خەڵاتی باشترین یاریزانی ئەوروپا. ئەمە بنەمای یەکەم. هەروەها خاڵی دوای ئەوەژەڵەچی ئەڵێ ئەو یاریزانی ئەڵێ بۆ دیاریکردنی باشترین یاریزانی ئەوروپا سەیری ئاستی یاریزانەکە ئەکرێت لە ناوخۆ لە دەرەوە لەسەر ئاستی یانەکەی و هەڵبژار دەکەی. سایتی یوفاواڵێ هیچ قسەیەکی منیتیانیە و هیچ مناقەشەیەکی تیانیە لەسەر ئاستی واتە یاریزانە گەگەر غەیرە ئەوروپی بەوە نمونە مانێ سەڵاح. سەی ئاستی لیڤەرپول ئەکرێ، سەی ئاستی میسریش ئەکرێ بۆ سەڵاح، بۆ مانێ، بۆ مێسی. سەی ئاستی بەرشەلۆنە و ساڵی ڕابردوو، سەی ئاستی تەمەن پاریس جاری حساب نییە، سەی ئاستی بەرشەلۆنە ئەکرێ لە وەرزی ڕابردووە، سەی ئاستی ئەرجەنتینەکرێ لە ساڵی ڕابردووە بۆ کانتێ، بۆ جۆرجینیۆ، بۆ هەمووی هەروایە. مەڵێن تووت من وام نەوتوە سایتی یوفایە. ئەمە ئەو دوای ئەوە پرسیارەکەی دوای ئەوە کە یەتە پێشەوە خەڵکێکی زۆر لێن باشە چۆنە بێت باشترین یاریزانی ئەوروپا مێسیتیانە لە بەرامبەرە لەو لاوە مێسی ئەڵێن کێبرکیەکە بۆ تۆپی ئاڵتوونی، یان مێسی شەش تۆپی ئاڵتوونی هەیە بەڵام لەمەیە دوودانی هەیە. مناقەشەکە لێداگرێت. ئەتوانین ئەلێرەیە قسەی خۆم ئەو کاتە مناقەشەکە تۆزەکە زیاترەکرێتەوە بە پێی میکانیزمی دیاریکردنەکان بە پێی دەنگانەکان لە خەڵاتێکەوە بۆ خەڵاتیش کە جیاوازی هەیە. ئەم خەڵاتە چۆنایی دیاری ئەکرێت؟ سەی دەکەیت لەم ساڵا سایتی یوفاڵە چی 24 ڕاهێنەری بەشداربووی جامی ئەوروپا دەنگەدەن، 80 ڕاهێنەر لە چامپیۆنس لیگ و لە ئەوروپا لیگی وەرزی ڕابردوو، 55 ڕۆژنامەنووس لە هەموو ئەوروپایە دەنگەدەن. واتە دەنگدانەکە ئەوروپیە، واتە ڕۆژنامەنووس و ڕاهێنەر و هەموو شتێک لە ئەوروپایە دەنگەدەن. بۆیە ئەکرێ بڵێ چاویان زیاتر لە پاڵەوانێتی ئەوروپیەکانە، بۆیە زیاتر دەنگێن بە
او یاریزانی که ئەوروپا کاریگەریانە زۆر چاوان لە دەرەوەی ئەوروپایە ئەتوانی وا بڵێ ئازادی بە ڕێی خۆت بەڵام کەشتێک لە سایتی یوفایان نووسرام و ئەویان گفتوگوی تیانە لەبەرەوە بۆ مێسی لەمەیانە چوارەمە لەو لاوە ئەڵێن کێبرکەی باڵندۆڕەکە لەبەرەوەی ئەم خەڵاتە ئەوروپیەکان زۆر زیاتر دەنگی تیاین هەموویان ئەوروپین دەنگی تیادەن بەڵام لە خەڵاتی باڵندۆڕە جیهانیە ڕۆژنامەنووسان لە سەرانسەری جیهان دەنگی تیادەن چاویان کراوەترە پاڵەوانێتەکانی دەرەوەی ئەوروپاش لە بەرچاویان ئەو دەنگی دیادن تەمان باڵندۆر تەنها ڕۆژنامەنووس دەنگی دێدا خەڵاتەکەی فیفا کاپتن و ڕاهێنەر ئەمانە لەبەرەوە 26 مانگ بابزانین کانتێ جۆرجینیۆ یان دیبرۆین کامیان ئەبنە باشترین یاریزانی ئەوروپا بۆ وەرزی ڕابردوو لە یاریگانێتەوە چاوەڕێمان من 26 مانگ کاژمێر حەوتی ئێوارە بە لایڤ تیروپشکەکەتان بۆ گوازینەوە سوپاس بۆ ئێوە